على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وەڵای برای بەڕێزم، ئەوە نەمان گوناه و تاوان کردووە، خوای گەورە بە ڕەحمی خۆی ڕەحمان لێ بکات. کاتێ ئیمامی عومەری کوڕی خەتاب ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ بوو بە خەلیفەی ئیمانداران، یەکەم جومعە چۆ بان مینبەر خوتبەی دا. یەکەم جومعە خوتبەی دا لە بان مینبەر. ئیمامی عومەر خۆشەویستی خوا ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئەوەندە گریا، ئەوەندە گریا، لەبان مینبەرەکە نەیتوانی یەک حرفێک بڵێت، دابەزێ خوارەوە. فەرمیان بۆ ئیمامی عومەر وات کرد؟ فەرمووی یا لەیتەنی لەم تەلیدنی ئوممی، خۆزگە دایکم منی هەر نەبوایە. من کاروباری مسلمانانم دراوە بەدەستەوە، خۆزگە من لە دنیادا هەر نەبوومایە. وەڵڵاهی منیش بەدڵ دەڵێم خۆزگایە منیش لە دنیادا نەبوومایە. ئەم هەموو خراپ و تاوانە دەبینین، خۆزگایە دایکمان ئێمەی هەر نەبوایە، نە محاسبەی قیامەتمان ببینیە، نە ئەم هەموو بەڵام مصیبەتێک کە مسلمانان تووشی بوونە. مسلمانان لە بەهاردا زۆربەیان لە جیاتی ئەوەی نیعمەتەکانی خوا تەطبیق کەن، سپاسی خوا بکەن، شکرانی ناز و نیعمەتەکانی خوا بکەن، نوێژە جومعەکان دەفەوتێنن زۆربەیان.